ئەیجارم چیا جێبەجێی کردنەکانی تەواوکاری یعنی دواوانەی بەشی پێنجەمە جێبەجێی کردنەکانی تەواوکاری ئێستا ئەمن خەریتە یان نەخشەیەکی بەشی وەڵەی چارەی بەشی پێنجەم تا لە پێش چاری لە چێشم بزانم چی تێدا باسی چی دەکەم یعنی زۆر چۆک ئاسانە تەماشاکە وانەی چوارەم زانی چی دەرێ وانەی چوارەم چار ی پێنج دەڵێ جێبەجێکردنەکانی تەواوکاری هاتە جێبەجێکردنەکانی تەواوکاری جێبەجێکردنەکانی تەواوکاری لە جێبەجێکردنەکانی تەواوکاری چمان هەیە ئەوە دامەش دەبێت لە بۆ دوو بەش ڕووبەر ڕووبەرمان هەیە لەگەڵ قەبارە ڕووبەر لە ڕووبەری چمان هەیە ئەویش دابەش دەبێت لە بۆ دوو پارچە ئافرین یان یەک نەخشەمان هەیە یەک نەخشە یانیش دوو نەخشە قەبارەش ئەویش بامەشەوە یەک نەخشە یان دوو نەخشە بەڵام یعنی خەریتەی بەشی پێنجەم وانەی چوارەم بەو شێوەیە جێبەجێکردنەکانی تەواوکاری ڕووبەرمان هەیە لە قەبارەی لە ڕووبەری یەک نەخشەمان هەیە دوو نەخشەمان هەیە لە قەبارەش یەک نەخشەمان هەیە دوو نەخشەمان هەیە بەڵام ئێستا ئەو ڕۆ ئەمن دێن بەس باسی چی هاتیان بۆ دەکەم یەک نەخشە یعنی دۆزینەوەی ڕووبەری سنووردراوی تەماوەیەک لەگەڵ نەخشەیە لەگەڵ تەوەریەکی سانفۆن باز دە چی دەکەین دۆزینەوەی کاتێککە تەماوەیەک دەورە دراوە لەگەڵ تەوەری ئەکس باشە ئێستا دی چەند پرسیارێک تەنها ئەو ئیش لەسەر ئەو پارتیان دەکەین باشە ئێستا تێرنۆفیکە هەتان پرسیار دەنسم تێرنۆفیکەڕێزدارینە زانین ئێستا باسی چی دەکەین کۆمەڵێک پرسیارە لە جێبەجێکردنەکانی تەواوکاری دەڵێ چێ ڕووبەری ئەو ناوچەیە بدۆزەرەوە ڕووبەری ئەو ناوچەیە بدۆزەرەوە کە سنوور دراوە بە تەماوەی ئێف و بە تەماوەی ئێف و تەوەری ئێکس باشە دەرێ ڕووبەری ئەو ناوچەیە بدۆزەرەوە کە سنوور دراوە ڕووبەری ئەو ناوچەیە بدۆزەرەوە کە سنوور دراوە بە تەماوەی ئێف و تەوەری ئێکسم هەردوو ڕاستەهێنی ئێکس ئێکسانە بەو شتانەی کە لە بەرامبەری درایە باشە کچە باشەکان تەماشاکەن تخوا زۆر زۆر ئاسانە لاوین لێرە باشە هەنگاوەکانی دۆزینەوەی چ دەکەین یەکەم جار نەخشەکە یەکسان کە بە سفر ئەگەر کرا نرخەکانی ئێکس بدۆزەرەوە ئێکس بەراورد بکە لەگەڵ ئەو ماوەیەی کە دراوە ئەگەر کەتە نێوان ئەو ماوەیەی کە دراوە ئەو ماوەکەی پەرت دەکا بەڵام ئەگەر نەکەوتن ئەو ماوەیەی کە دراوە تەنها ماوەکەی خۆمان ڕەدەبێ بەڵام ئەگەر هەر لە بنچینەدا ماوە نەدرابوو ئەگەر هەر لە بنچینەدا ماوە نەدرابوو چی دەکەین وەرە یەکەم جار نەخشەکە یەکسان کە بە سفر بەهای ئەو یەکسانەی نەدۆزینەوە ئەوە دەبێتە ماوەکە تاو ئێستا من چەند پرسیارەکەم لەسەر نووسیا وەرە بابەیەکەوە شیکارێکی بزان چەند ئاسانە لەگەڵ من هەنگاوی یەکەم نەخشەکە یەکسان دەکەم بە سفر دەڵێم ئێکس دوانسێ یەکسانە بە سفر ئێکس یەکسانە بە سفر ئایا ئەو سفرە دەکەوێت نێوان دوو چاری نەخێر کەواتە تەنها ماوەکەی خۆمان وەردەگرین باشە تەنها ماوەکەی خۆمان وەردەڵێن ئای یەکسانە سفر لە بۆ چار ئێکس توانسێ دی ئێکس هەموو بۆ تەواوکاریەکی سنووردا خلاص یانی ئەمان فکری پێشی ترا ئێستا دێن چ دەکەم نا ئێکسە تەواوکاری وەردەگرم ئێکس توان چار عەفوان دوو لە بۆ چار دووە لەسەر چەند؟ لەسەر چەند سنوورەکەش دوو لە بۆ چار دەبتە چ چار توان چار لەسەر چار چار توان دوو توان چار چار چاران چار دەبتە دووسەد و پەنجا و شەش یعنی چار توان چار دوو توان چاریش شازدە لەسەر چار دووسەد و پەنجا و شەش دووسەد و چل دا بەش چار دەبیتە شێستە دەنووسی یەکەی دوو چار ئەو پرسیار یەکەم گران بوو وەرە دی ساینی یەکسەکە یەکسانە کەین بە سەفەر دەڵێم ساینی ئێکس یەکسانە بە سەفەر بەڵام پچینە ساین لە چێندە سەفەر ئێن پار کاتێک ئێن دانەیە لە ئار ئایشتیا مژمانە تەواوکان بەڵام کەواتە
në ekzistencën e safar, në ekzistencën e papar, në ekzistencën e dufar, ila jo me qiyama. Bara më shumë në kemë të të cida. Kjo atë të nashë në kemë më vëtë, në që ke hitë ma një e përkjo e të një asë të përpallu, ma anë i këtë dhe. Basha, kjo atë të nëmë baraka, lë safar hëta paj, sajini ekës të ekës. Ka o kari sajni dhe përcani? Sajni dhe përcani. Eri në hajë kësor, kësani dhe dëmë dhe dhe. Dëmë të a, sajnë kësani e kës, sëfër në bopa. Ka o, dëmë një këmër e pajda dhe në, kam në akës kësani sëfër. Kësani pajda ka cërë? Sajnë. Dhe ka o sajnë bëjnë kështë të cërë? Afërë. Në akës kësani sëfër të ka cërë? Në të sajnë bëjnë. Sajnë dhe sajnë kësani sëfër të ka cërë? Ja kriza. Balam, jekse te ruba na riba sa bi ana dalma ha. Çe umre eksana ka pas fam? Se ke sman. Ma ndrek sana. Ma ndrek sana. Ne sa për kan. E kata tan hat zu de grin. Ma ke roba. Ruba rati de kata safar hatta du. Se ekstuan du koyek diekes. Warren Babin de eco talk ali was green yellow chin talk actor please don't speak at your place bas minas to care jeno یا که یکی دو تا مشکلیه؟ نه چه مشکلیه بزنی؟ یا اول یا گونه کنزا با اکسانی که بسفر دارم چه یکو رجی سیدزای اکیز اکسان بسفر یکی کپسی بولی؟ دفتر رجی سیدزای اکیز اکسان بسانی کو خو مالا را کسیم؟ بسیدزا کردنی هر دولا بسیدزا کردن اکسان بسانی Cine, că se hapă la esența, dacă e rogă către oa, păstă de mine tău. Efe, zic, sală de sală. Aia, sală, de câte ne-a să proști? Nu ne-a să proști, mă cui m-au ce? Da, câte ne-a. Că o atât rubără că-i dărăi, sâfăr la buhaș, iacu, iac să răgi se zare, că-i dacă mă. Iacu, bă, să se dire. Ce tău care o rogă, te-o zare, că ce de chiar, iar să rogă. E? X ko çar basa se, se basa çar. Sënë në kështë së prata është. Së prata të isë nga dhe në. Havishë është marë bjore, këtë e këmë zarë në dhe në, dhe është marë që të ka. Hashtë të këtë e këmë zarë në. Basë hajtë është e nësë në këmë zarë që të ka. Hashtë, ko, se basa çar. Jekë sërë në zarë është të këtë? Dhe çar. Dhe çar. Awa që? Dhe tuan se. Tamashaj, gjerire këtë, në senja? Dhe tuan se. Cëka dhe tuan se dhe katë hashtë. همش یه انسان چهار بسته اول اگر می دوام هشت تو سه بسته دو تو انسان شاو هشت تو اول شاو بعد از آن اول چند تاری کرده چهار اول یک سه تا انسان دکتر بیز یکی دو تا اول جارا چینا اول جارا چه معنیه نقشه چی دیگه معنیه دی ساندلی روبری سنودراو بچه‌ها نقشه یک یک سو تاره یک از بدو زرام یکم زر یک سنده که بسفر بنام آیا او یک سنده این بسفر کواتا گوبره که خومن در سینه و سنونه که خومن یک کتر دو یک لسه یک از پاجر یک از با بیرتنده چشت کن با بیرده انتوا گوتمن او نقشانه که دیده رو نقشه که بردوام و یا ما یا ما کده اولا ما او یک دو هیچ مشکلی نه بردوام آه، یعنی چی مشکل نیست؟ چون نقشه چی دیگه پیش داده بودن سیم گفت من سالی یک لبوی، من یه سالی یه فیچه صفر. پیش داده صفر رو باید برنام نده، من مال تو همی. باشه یک اسپان دوی با مسیر دو کتاب. آفرین. وقتی یک اسپان سالی دو یک بودو دیگه. تا وقتی کاش تو کتاب. سالی یک یک کتاب دو. کاش یک تسالی یک نسیم یک اس یک لبودو. چون خواه من سالی که رزگی داده کن. ولت زاری یکم دوی داده نیم. سالب یک لسان دو کم یک لسان یک اوه دو کتا سالب یک لسان دو که یک دبی یک لسان دو یک یوتا مشکلی هم از دارنه؟ یال اوه هم چی بکنی؟
اكسان لكن بس طريق مشكلة لان اكس تو ساليني اكس اكسان بس اكس اكسان بس هالو ساليني اكس اي باشا تبكم لو انزامة كسر بس صفر معنى هي كليل داجم بكاتة صفر ساليني شبانا بكاتة صفر اي بخوش من الصفر كمان ايانا هنا كلتيني وانا تناعو ماوي هيتوان بكاتة نوتو تبكى اكس صفر ايدي اردان مساني صفر ناقد صفر لو لاش صفر ايدان ناقد صفر كواتا سنو كي قول لمسينوا صفر هكا باي اكس كوسيني اكس دي اكس چه تو اوکان نبو لگی؟ یا مطیع سالب کوسائی سالب کوسائی خلاص استوار این یکم زن پایی که داره نینا داره این چه؟ پایی تواندو نسدو کم کوسائی پای کم اولا صفر کم کوسائی صفر باشا اولا پایی تواندو نسدو کوسائی پای دکاتا سالب یک لسه کوساین روزا یکس دی اکس تاو کاری دیو دکاتا چند؟ تانی اکس بله ده تانی اکس کواتا تانی اکس شنو دکا سال پای لسه چار اتا پای لسه چار ورین یکم زد پای لسه چار اکی دادنی؟ دادنیم تانی پای لسه چار کم تانی سال پای لسه چار یک تی بینی بچوب ببی تا بی موی بشی کم گود ما ساینو تا نقشی تا که امستا؟ تا بس کو ساین ساین ناقص ایکس دیگه دته ناقص ساین ایکس تانی ناقص ایکس دیگه دته آها اون نه سی پی اس ری دم کو ساین ناقص ایکس بس ناقص ساین ایکس تانی ناقص ایکس بس ساین ناقص بس کو ساین او سر مالی او سر وی کیو مونجا کیو ات تانی پای لاسا چام تانی پای لاسا چام دم دیگه کو یک یعنی دو جا آخر last question for today let's start with you last question با اون سیاری کتایی کم که چی با دی پشنی یا آها چی نا ما وقت سپر نبوید ای تو پاور دو یکیز نیت داتا شاوی کوشک توانه که هیره داری که واتا داری چی بکم آفرین یه دو یه رسد داریم یک رسد دو ای تو پاور دو یکیز سنو نکش سپراتا یک ورن جال یک میچ کردنی دوای صفر کرد. آه، دلم یک لس دو. آو دفتر ای تو پاور دو وای نت کرد زاده. آو دفتر ای تو آن صفر. بالام ای تو آن دو دک هر دو ای تو آن دو. ای تو آن صفر؟ یه. ای آوش نه کنم برای ای تو آن دو کم یک لس دو. اگر آوشی نگنبو، اوریجینال یا بس.